لجنی تایبەتی لە ناوبردنی خۆراکی ماو بەسەرچوو کە لەلایەن ئیدارەی کەرکووکەوە ڕاست پێدراوە و پێکهاتووە لە فەرمانگەی تەندروستی کەرکووک و ئاسایشی ئابووری و شارەوانی بەنبەستی پارێزگاریکردن لە تەندروستی هاوڵاتیانی کەرکووک و کۆنتڕۆڵکردنی بازاڕەکانی شارەکە و خاوێنکردنەوەی لە خۆراکی ماوە بەسەرچوو هەڵمەتێکیان بۆ سەر بازاڕەکانی سەر دۆمیز و شەقامی کۆرنیش ئەنجامدا و بەهۆی نەبوونی مەرجی تەندروستییەوە دوو دوکانداخران و دەستیش گیرا بەسەر سێ تەن خۆراکی ماوە بەسەرچوودا. گەیشتنی خواردنێکی تەندروست بە دەستی هاوڵاتیان و ڕێگری کردن لە گواستنەوەی نەخۆشیە گوازراوەکان لەڕێی خواردنی ماوە بەسەرچوو ناتەندروستەوە ئامانجی هەرە سەرەکی فەرمانگەی تەندروستی کەرکووک و پۆلیسی ئاسایشی ئابووری شارەکەیە. لە هەڵمەتێکی هاوبەشی فەرمانگەی تەندروستی کەرکووک و پۆلیسی ئاسایشی ئابووری لە بازاڕی گەڕەکی دۆمیز و شەقامی کۆرنیشی شارەکە دەست گیرا بەسەر زیاتر لە سێ تۆن خۆراکی ماوە بەسەرچوو. هاوکات دوو شوێنی گۆشتفرۆشیش داخرا. لە ئەنجامی هەڵمەتێکی هاوبەش بە یارمەتی برادەرانی پۆلیسی نیشتنی تاوانە ئابوریەکان شارەوانی کەرکووک فەرمانگای تەندروستی کەرکووک هەستاین بە هەڵمەتێکی هاوبەش لە شەقامی دۆمی دەستمان گرت بەسەر کۆمەڵێ بڕی خواردنی ماوە بەسەرچوو ئەوانەی لەبەر تشی خۆر دانرا بوو کە بڕەکەی سێ تەن بوو و دوو شوێنی فرۆشتنی گۆشتمان داخستبوو کە گۆشت حیوانەکانیان سەرەبڕی بە بێوی دکتۆر فەحسیکار ختمی پێوە نەبوو و تیمەکانمان لە کاردان شەو ڕۆژ ڕۆژی پشوو ڕۆژی هەینی و ئاماز لەم هەڵمەت و گەڕان و پشکنینانە ئەوەی خواردنێکی ساق و تەندروست بگاتە دەستانی دەستی خەڵکانێکی بەڕێز لەگەڵ کەمکردنەوەی نەخۆشە گواستراوەیەکان کە لە ئەنجامی خواردن و خواردنەوەی پیس تووشی خەڵکان دەبێتن. لێژنەی لە ناوبردنی خۆراکی ماوە بەسەرچوو بە شێوەیەکی بەردەوام بەسەر بازاڕ و ئەو شوێنانەدا دەگەڕێت کە خواردەمەنی دەفرۆشن. لەو بەسەرکردنەوانەشدا لە تەندروستی و ماوەی بەسەرچوونی خواردەمەنیەکان دەپێچێتەوە و تا ئێستاش چەندین شوێنی زیادیە بەهۆی پابەند نەبوون بە ڕێنمایەکان داخراوە یان سزادراوە. لە هەڵمەتێکدا چووینە سەر چەند قەسابێک لە کۆرنیش، گشت چەند دوکانێک و چەند قەسابێک کە دوکانەکانیان نایاسایی بوو، حیوان سرە بڕن بێ مۆتی قەسابخانە. بەلێمەش بە پێی یاسای سەحا هەموو ئەو موادانی کە هەیان بوو لە دەرەوە کە سەبر ڕابوو وشی تلاف کرد. ئێمە لە هەڵمەتەکانمان بەردەوامین، دەستمان پێکرد لە شارعی کۆرنیشەوە بەرەو مەفرەقی دۆمی زیاتر لە سێ تەن موادی بە ڕێگەیەکی تەندروستدا ناوبوو لە پێش دوکانەکان لە ناو برا و هەڵمەتەکە بەردەوامە ئینشاڵڵا. شارە خۆشەویستەکەمان بزانن کە ئێمە لە خزمەتیانیان شەو ڕۆژ. لیژنەی تایبەتی لە ناوبردنی خۆراکی ماوە بەسەرچوو لەلایەن ئیدارەی پارێزگای کەرکووکەوە ڕاست پێدراوە و پێک هاتووە لە فەرمانگەی تەندروستی کەرکووک و پۆلیسی ئاسایشی ئابووری و شارەوانی شارەکە. مەبەستیش لە کارەکانی پارێزگاریکردنە لە تەندروستی هاوڵاتیان بە کۆنتڕۆڵکردنی بازاڕ و خاوێنکردنەوەی لە خۆراکی ماوە بەسەرچوو. ئەندامانی لیژنەکەش پەیامێک ئاراستەی هاوڵاتیان دەکەن بەوەی بەر لە کڕینی هەر خواردەمەنیەک دڵنیابن لە ماوەی بەسەرچوونی. پاراوهاب، کەناڵی ئاسمانی، کەرکووک.